سلاو فێرخوازانی عزیز خۆشەویست لە بابەتی یەکتری جوگرافیای سروشتی قۆناغی یانزە بەندی سێم مانەی چوارەم قەتیسبوونی گەرمی لەگەڵێک بەردەوام دەبین. هەروەک لەوانەی پێشووتر باسی گۆڕانی گەرمیمان کرد، لێرەشدا باسی قەتیسبوونی گەرمی دەکەین. بابزانین ئەم زاراوەیە بۆ یەکەمین جار لە ساڵی چەند و لە لایەن کێوە بەکارهێنراوە. هەروەک دیارە لە ساڵ 1996 بۆ یەکەمین جار ئەم زاراوە لەلایەن زانایەکی کیمیازانی سویدیەوە سفانتیس ئارهینۆس بەکارهێنراوە و لە بیردۆزەکەیدا ئەم زانا ڕایگەیاندووە کە لە ئەنجامی بەکارهێنانی ئەو سوتەمانیە دەنهێنراوانەی ژێر خاک وەکو خەڵوز، نەوت، گازی سروشتی کە لەلایەن مرۆڤەوە بەکاردەهێنێت بۆ چی؟ بۆ بەرهەمهێنانی پیشەسازی وەکو سەرچاوەیەکی وزە دەبێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی دوانی ئۆکسیدی کاربۆن لە بەرگ گازەکەدا، کە ئەمەش کاریگەری هەیە لەسەر قاتیسبوونی گەرمی کە دواتر هەنگاو بە هەنگاو دەچینە ناوی. ئەگەر سەرکێن زیادبوونی گازی دوانی ئۆکسیدی کاربۆن کار دەکات سەر بەرزبوونەوەی پلەی گەرمی زەوی، هۆکارەکەشی بریتیە لەوەی کە ڕێگە لە تیشکی خۆران کە بە شێوەی تیشکی گەرمی شەپۆل کورد دەگەڕێنەوە بۆی بچنە دەرەوەی بەرگازەکە ڕێگەی لێدەگرێت و بەردەوامبوونی ئەم دیاردەیە گۆی زەوی دووچاری ترەکە دووچاری کارەساتی گەورە دەکات. لەو کاتەی بەرگەگاز دەوری زەویدا دروست بووە، دیاردەی قەتیسبوونی گەرمی هەبووە، واتە ئەم دیاردە دیاردەیەکی تازە نییە، بەڵکو زۆرجار سروش خودی خۆی کارەسات سروشتیەکانی وەکو تەقینەوەی بورکانەکان هۆکارێک بوون لەوەی کە قەتیسبوونی گەرمی ڕووبدات، یا وات سوتانی دارستانەکانە هەر یەکێک لە کارساتەکانی تر، کەواتە دەتوانین بڵێین یارمەتی پەیدابوونی بەردەوام ژیان لەسەر ڕووی زەوی دەدات. قەتیسبوونی گەرمی لە تایبەتمەندی خانووی پلاستیکی دەچێت کە ڕێگە بە چوونی تیشکە درێژەکانی خۆر دەدات بچنە خوارەوە تێپەڕبوون و بگەنە شوێنی خۆیان، بەڵام ڕێگە بە دەرچوونی تیشکە کورتەکان نادات بێنە دەرەوە وەکو پێشتر ئاماژەمان بکرد. لە ئەنجامدا پلەی گەرمی ناو خانووی پلاستیکە چی لێدێ بەرز دەبێتەوە، کە ئەمەش بەبەرە پلەی گەرمی دەروی خانووەکە بەم پێەیە پلەی گەرمی هەساری زەوی لە پلەی گەرمی بۆشایی دەرەوە بەرزترە، هەروەکو ئەو خانووی پلاستیکە دەبینن تیشکی خۆرەکە تێپەڕدەوێت پێیدا، بەڵام شوشەکانی کە یان ئەو پێکاتە پلاستیکی کە پێی ڕووپۆش کراوە ڕێگە بە گەڕانەوەی تیشکە گەرمیەکان نادا، ئەوەش کاریگەری دەبێت لەسەر بەرزبوونەوەی پلەکانی گەرمی ناو شوشە پلاستیکە ئەگە بیشتوێنین بە زەوی و کە بین لە دەرەوە هەوای دەرەوە سارترە بەبەراو بێ. دیاردەی قەتیسبوونی گەرمی چییە؟ بابزانین ئەم دیاردە بریتیە لە چی؟ بریتیە لە بەرزبوونەوەی هێواش یان لەسەر خۆی پلەی گەرمی چینەکانی چینە نزمەکانی بەرگەگاز، چونکە ئەمە لە سەرتادا لە بەشەکانی خوارەوە بەرگازەکە ڕوودا بەهۆی زیادبوونی چییەوە؟ ئەو گازانەی گەرمی پارێزەکان، گازە گەرمی پارێزەکان وەک چی؟ کامانەن گازی گەرمی پارێزن؟ وەکو گازی دوانی ئۆکسیدی کاربۆن، میسان و ئۆکسیدی نیتروس. ئەمانەکە ڕێگری لە گەڕانەوەی چی دەکەن؟ ڕێگرن لە گەڕانەوەی تیشکی گەرمی زەوی. لەگەڵ چی تر؟ چی هۆکار تر هەیە کە ڕێگە لە گەڕانەوە دەکات؟ لە کارلێکردنی بەکتریای خاک و ئاو پەیدا دەبێت، هەندێک لەوانە هۆکاری دروستبوونیەوەن. لە هەمان کاتدا هەڵمی ئاویش ڕێگرێت لە گەڕانەوەی تیشکی گەرمی، چونکە بەتایبەتی کە بە شێوەی هەورێکی تەنێک لە ئاسمانە دەدەکەوێت، زۆر جار ئەو حاڵەتت لە هەست پێکردووە، هەست بە گەرمایەکی ناڕەحەت کردووە لە جەستت. ئەمانە وتمان لە چیت؟ لە کارلێکی بەکتریای خاک و ئاو پەیدا دەبێت، هەندێک ئاوێتی وە کلۆر و فلۆر و کاربۆن و گازی ئۆزۆن، ئەوانەش بەشدارن کە لە چین نزمەکانی بەرگاز دروست دەبێت، کەواتە بە هەموو ئەمانە کار پێی دەوتێت قەتیسبوونی دیاردەی قەتیسبوونی گەرمی. بابزای هۆکاری پەیدابوونی دیاردەی قەتیسبوونی گەرمی چییە؟ زانان پێیان وایە کە هۆکاری سەرەکی پەیدابوونی قەتیسبوونی گەرمی گازە گەرمی پارێزەکان، ئەمە شتێکی ڕوونە، چونکە ئەوانە هۆکارێکن ڕێگری دەکەن لە گەڕانەوە چی؟ لە گەڕانەوەی ئەو تیشکە گەرمیانەی شەپۆل کورتانەی لە زەوی دەیداتەوە. و زیادبوونی ئەم گازانەش ڕۆژ لە دوو ڕۆژ کاریگەری دەبێت لەسەر چی؟ لەسەر پیسبوونی هەوای بەرگاز و پەیدا بەردەوامبوونی ئەم پرۆژەیەش. پەیوەندە بە چیەوە؟ پەیوەندە بە پیسکەرە سروشتیەکان. یەکەم ئەوش لە پیسکەرە سروشتیەکان، دواتە ئەوکو پێشتر ئاماژەم پێکرد سروشتیش خۆی بەشدارن لەم پرۆسیەدا، تەنها هەر مرۆڤ نییە. ڕاستە مرۆڤ لە دوای شۆڕشی پیشەسازی و تەکنۆلۆژیە بەرپێشچوونی پیشەسازی بۆ هۆی ئەوەی کە بڕێکی زیاتر لە پیسکردن لە بەرگازدا ڕوودا، بەڵام سروشتیش خۆی بەشدار لە تەقینەوەی گڵکان و سوتانی دارستانەکان و پیسکەرە ئەندامیەکان پەیدا دەبێت.
ئەوکو لەوێنە نەخراوەتە ڕوو تەخین بورکانەکان جاریوە تەنها بورکانێک لەوەیە مەودای گەورەترین ڕووبەری ئاسمان بە خۆڵ و تەبوتۆست یان جودانی دارستانەکان بە هەمان شێواز کاریگریان هەیە. ئەو کاری پیدابوونی دیاردەی قەتیس بوون یەکتر لەوە پیسکەرە مرۆیەکان. مرۆڤ بە هەموو شێواز چالاکیەکانی کە ئەنجامی دەدا بۆی پێداویستیەکانی ژیان لەسەر ڕووزەی بۆ مرۆڤ دابین بکات بە هەموو چالاکیەکە ئابوریەکانیەوە بەشدارە لە پیسکردنی بۆ نمونە بەکارهێنانی وزە وەکو خەڵوز و نەوت و گازی سروشتی بڕینی دارستانەکان لە ناوبردنی زەوی کوشتوکاتە زەویە ڕووبەر سەوزەکان کە ئەمەش بە شێوەیەکی بەرفراوان لە ناوچەی هێڵکەمەری ئێستا بەردەوامە واتە کە دەبێتە هۆی زیادکردنی چالاکیەکانی تری وەکو تومبێل لێخوڕین و بەکارهێنانی ئەو گازی وەکو کلۆر و فلۆر و کاربۆن و بەکارهێنانی ئاگر کە مرۆڤ بۆ خۆ گەرمکردنەوە بۆ هەرێکێک لە هۆکارەکانی تر بەکاری دێنێ هەموو هۆکارەکانی گەرمکردنەوە کارگەکانی پیشەسازی هەموو ئەوانە بەشدارین لە زیادکردنی گاز گەرمکەرەکان واتە بەرگی گازی گەرمکردن بازن کاریگەری دیاردەی قەتیسبوونی گەرمی کاریگەریەکانی چیە؟ یەکێک لەوانە بەرزمنەوەی پلەی گەرمی ڕووی زەوی کە دەبێتەوەی کاردەکات سەر توانۆی ڕێژەیەکی زۆری بەفری کێڵگە بەستەڵەکانی هەردوو جەمسەری باکوور و باشووری زەوی ئەگەر هەر لە ئێستادا ئێمە گە سەیرکەین سەیری هەواڵەکانی دنیا بکەین بەتایبەتی ئەو ناوەندانی کە زانستین توێژنەوە سەر چیز دەکەن ڕووبەری بەستەڵێکی هەرێکە لە جەمسەری باکوور باشوور بەرەو بچوو بنەوە لە سیواتە دەبێت هۆی توانەوەی بەفرەکە ئەوەش بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرمایە کە ئەم توانەوەیش دەبێت هۆی بەرزبوونەوەی ئاستی ئاوی دەریا و زەریاکان کە مەترسی زۆرە خاتە سەر کوێ دورگە نزمەکان و ئەو شارانی کە کەوتوندا کەنار دەریا و زەریاکان و هەروەها سەرهەڵدانی لافاو کە ئەمەش دیاردەیەکە ئێستا لە جیهاندا دەبیندرێت وەکو دەبینن لە وێنەکەدا ئەوانە وێنەی دوو کەڵکارەکان کاریگەریان هەیە لەسەر توانەوەی بەفر و لەمان کادا وشک بوونی چی وشکە ساڵی لە هەندێک ناوچی سەڕویز دەوی دووەم زۆر بوونی ژمارە گەردەلو لە کاولکارەکان لە ناو زەریاکان کە کارەکە سەر هەرێمەکانی کەنار دەریا و زەریاکان ئەمەش کە دەبینین لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە کەنارەکانی باشوور باشوور خۆڵاتی ئاسیا ئەم گەردەلو لەنان دەبیندێت کە دەبێتە هۆی ئەوەی کە لە هەمان کادا هەم لافاوێکی زۆر و لەمان کادا زیانێکی زۆر بە ناوچە مرۆییەکان بگێنێ وەکو گەردەلول تۆرنادۆ کە یەکێکە لەو جۆرانە ئەکە لە وێنێکی سەتەلایتیدا ئەمگیرەوە سێم زۆربوونی گۆڕانکاریە لە ڕادەبەدەرەکانی کەش بە هەڵبەزین و دابەزین لە ڕادەبەدەری پلەی گەرمی و ڕۆژی دابەرین واتە گۆڕان لە پلەکانی گەرما بەرزبوونەوە و نزمبوونەوەی ڕەسەونەکەوە بەدی دەکرێت بەرزبوونەوە و نزمبوونەوە لە ڕژی دابارین سێکن لە هەندێک ساڵدا باران زۆر دەبارێت لە هەندێک ساڵدا باران کەم دەبارێت ئەوەش دەبێتە هەندێک ناوچە دووچاری وشکە ساڵ دەبن هەندێک ناوچە دووچاری لافاو دەبنەوە هەر وەکو ئەو شەپۆلە گەرمانی کە لە ساڵ 2004 و 2008 هەرێکە لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کوێی گرتەوە ئەوروپای گرتەوە کە بۆ هۆی ئەوەی ژمارەشی زۆر لە خەڵک بۆ هۆی ئەو گەرمیەوە بمرن ئەمانە بەچی دادەنن بەو گۆڕانکاریانە دادەنن کە لە ئەنجامی ئەو گازانەوە لەسەر ڕووی زەوی ڕوو دەدەن دیاردەی بە بیابان و وشکە ساڵیش یەکێکتر لەو هۆکارانن چونکە هەڵبەزم دابەست کاریگەر دێ بەسەر ئەو گۆڕانکاریانە بڵاوبوونەوەی نەخۆشی درمی جۆراوجۆر و واتە نەخۆشیە گوازراوەکان واتە دەرکەوتنی جۆری نەخۆشی ڤایرۆسی جۆراوجۆر و بەکتریا جۆراوجۆر هەم ئەوانە زیان بە مرۆڤ دەگەن هەم زیان بە ڕووەك و هەم بە خاک و بە ژینگەکەش دەگەن ڕوودانی دیاردەی وشکە ساڵی کار دەکات سەر سەرچاوەکانی ئاوی سەرزەوی و دابەزینی ئاسی ئاوی ژێرزەوی بەتایبەتی لە ناوچە وشەکانیەکان قاڕەکان کە ئێمەش دەتوانین بڵێین بەشێکین لەو ناوچە وشکانەکان کە هیچ ڕووبەرێکی ئاویمان لێوە نزیک نییە وەک هەرێمی کوردستان و عێراق لێکێک لەوانە ڕوودانی کارەساتی کشتوکاڵی واتە لە ناوچوونی هەندێک بەرووبوم خۆڕکردنی گەلێک لە جانەوەران ئەمەش واتە دەبێتە هۆی هەڵکشان گۆڕانی ژینگە واتە مۆدیلی ژینگەی تازە دروست دەبێت ژینگەکان گۆڕانکاریان بەسەردادێت ژینگەی ناوچەیەکی بارانەی و وردەوەی هەڵدەکشێت بەرەو ژینگەیەکی ناوچەیەکی گەرم و بە بیابانی دەچێت کەمکردنەوەی کاریگەری چۆن هەڵدەن کاریگەری کە قەتیسبوونی گەرمی کەم بکەینەوە یەکەمیان پێویستە لەسەر وڵاتە پیشەسازە گەورەکانی وەکو ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و کەنەدا و رووسیا و هیندستان و کۆریای باشوور و چین و ژاپۆن و وڵاتانی ئەوروپا و هەموو وڵاتانی کە بەرهەمینانی پیشەسازی و سوتێمەنیشی زۆر بەکاردێنن بۆ بەرهەمینانی پیشەسازی سەرچاوی سەرەچین بۆ زیادکردنی ڕژەی گازە گەرمی پارێزەکان وەکو دانۆکسیدی کاربۆن و میسان و ئۆکسیدی نیتۆز و ئۆزۆن هەندێک ئاوەتەی وەکو کلۆر و فلۆر و کاربن کە کاریگەری یەکجار زۆریان هەیە لە گەرمکردنی زەویدا ئەم وڵاتانە هەوڵدەن چی بکەن
واتە ڕێگری بکەن، واتە فلتر دابنین لە سەر چاوەکانی پاشەڕۆی ئەو پاشەڕوانەی کە دەچنە بەرگە هەوا، فلتر دابنرێت بۆی کەمتن بریدە و گازانە بچێتە بەرگە هەواکە و وردە وردە کاریگەریەکانی قەتیسبوونی گەرمی کەم بکەینەوە. دیاردەی زیادبوون گازەکان لەگەڵ ڕستپێکردنی شۆڕش پیشسازی و پەرێسەندۆ تا ئێستاش هەر بەرەو هەڵکشان دەچێت و واتە هیچ سنورێکی ئەوتۆی بۆ دانەنراوە. بەبێ پێشبینی زانان ئاوهەوا لەوانەیە لە نیوەی یەکەمی ئەم سەدەیە کە سەدەی بیستوەکە زیادبوونی ئەم گازانە بە ڕێژێکی یەکجار ترسناک پارەبسێنێت، بۆیە پێویستە هەندێ ڕێژشوێنی تایبەت بژیرێتە بەر بۆچی بۆ کەمکردنەوەی بڵاوبوونی هەندێک لەم گازانە بە تایبەتی وڵاتە پێشسازیەکان کە زۆرترین زیانیان بە ژینگە گەیاندووە. وەک پێشتر ئاماژەمان پێکردن گەورەترین پشک بەرد ئەو وڵاتان دەکەوێت، چونکە ئەوەڵانە پێویستە بۆ چارەسەرکردنی ئەم دیاردەیە چەرچاوی چەند خاڵێک بکرێت کە لە مەودۆ ئاماژەیان پێدەکەین. یەکێک لەمانە پارێزگاریکردن لە وزەی کە هەیە و بە شێوەیەکی ئابوریانە دەستی پێوە بگریت، وا تاوەکو ڕێژەی بەکاربردنی نیشتەمانیەکان کەم بکرێتەوە، واتە پێویستە سەرچاوی خۆر، سەرچاوی وزەی خۆر، سەرچاوی با، سەرچاوی ئاویەکان بەکاربهێنێت، وەکو وزە سوودی لێوەبژێ لەلایەن مرۆڤەوە بۆ ئەوەی بتوانێت سەرچاوی وزەی وەکو خەڵوز و گاز و نەوت و ئەوانە کەم بکرێتەوە، و ئەگەر بەکارش بێنێت فلتەر لە کارگە پیشەسازەکان دابنێت بۆی کەمترین ڕێژەی گازە مەترسیدارەکان بچێتە بەرگە هەواکەوە، داربڕین سنوردار بکرێت لە جێگەی دارە بڕاوەکان نەمامی دیکە بڕوێنێت و تا پانتای سەوزایی زۆر بێت. واتە لە بەرامبەر بڕینی دارەکان مرۆڤ هەم هەوڵدا سنوردار بکرێت، هەم لەوە ئەم بەرامبەرشدا نەمام بچێنرێت لەو شوێنانەی کە دارەکانیان دەبڕێت. هەمان کاتدا دەتوانین بڵێن بەکارهێنانی ئامرازی تەکنۆلۆژیای نوێ کە بتوانێت دەست بەسەر سەرچاوەکانی پیسبوونی ژینگەدا بگرێت، وەکو گواستنەوە و دووکەڵکێشی کارگەکان بۆ ئەوەی ڕێگا لای دەرسوونی گازە زیانبەخشەکان بگرێت، واتە یەکی چارەسەر دابنرێت لەو دووکەڵکێشاندا و ڕێگری بکرێت فلتەر، واتە فلتەریشن بۆ دابنرێت بۆ ئەوەی کەمترین ڕێژەی دووکەڵ بچێت دەرەوە. هەروەکو ئێوە ئەگەر تێبینیتان کردبێت لە کارگەی تاسوجەی سلێمانی، کارگە چیمەنتوی تاسوجەی سلێمانی پێشتر دووکەڵێکی زۆر دەرچوو دەرەوە کە ئەمە کاریگەری هەبوو لەسەر لایەن زیانی ئابووری بڕێکی زۆر لە چیمەنتۆ چوو دەرەوە، هەم زیانی بە زەویەکانی دەوروبەری و ناوچە و خەڵکی ئەو دانیشتوانی ئەو ناوچەیە دەگەن. بەڵام ئێستا بەهۆی ئەوەی کە فلتەر بۆ دووکەڵکێشەکان دانراوە، هەم ڕۆژانە بە سەدان تەن لە چیمەنتۆ پاشەکەوت دەکرێت و گەردەگەڕێتەوە ناو کارەکە، هەم لە مانکاتدا کەمترین دووکەڵ کە لەوەیە زۆر کەم بێت زۆرجار مرۆڤ ناتوانێت بە چاویش بەتەواوی ببینێت دێتە ناو بەرگە هەواکەوە. لە هەمان کاتدا یەکێک لە خاڵەکانی تر بتر بەکارهێنانی سەرچاوی وزەی پاک وەکو وزەی خۆر و وزەی هێزی هەڵکشانداخشانی دەریا و زەریاکان و وزەی باک لە جیاتی سەرچاوەکانی وزەی نەوت و خەڵوز وەکو پێشتر ئاماژەم پێکرد. هەوڵ بدرێت بۆ کەمکردنەوەی بەکارهێنانی هۆیەکانی گواستنەوەی ئایبەت پشت بەسێت بۆ هۆیەکانی گواستنەوەی گشتی وەکو میترۆ و پاس و شەمەندەفەر، واتە مرۆڤ هەوڵدا کەمترین هۆکاری تایبەتی وەکو تومبێلی خۆی بەکاربێنێ، هەوڵدرێت پاسکیل بەکاربهێنێت، ئەگەر نا هۆکاری گشتی بەکاربێنێ وەکو میترۆ پاس و شەمەندەفەر لەو شوێنانەی کە هەیە. پوختەی باس دیاردەی قەتیسبوونی گەرمی بەهۆی زیادبوونی گازی دوان ئۆکسید دووی کاربۆنەوە بە ڕێژەیەکی بەرچاو یەکێک لە هۆکارەکانی زیادبوونی قەتیسبوونی گەرمی لە جیهاندا، و ئەمە زیانی گەورە بە مرۆڤایەتی دەگەینێ و لەوەی کارەساتی گەورەتر بەدوای خۆی دابێنێەوە، و وەکو دەشی بینرێت کەمبونەوەی دارستان و سەوزایی زۆربوونی پێداویستیەکانی مرۆڤە بە یەکێک لە هۆکارەکاندا دێن. لە ئەنجامدا دەبێتە هۆی بەرزبوونەوەی پلەی گەرمی زەوی و توانەوەی بەستەڵەکی با جەمسەری باکوور و باشوور و گۆڕانکاری دەرەڵاتە بەدەر و کەشوهەوا کە ئەمانەش هەموویان دەبنە هۆی وێرانکردن و زیانگەیاندنی ئابووری بە مرۆڤ و کۆمەڵگەی مرۆیی. خواتان لەگەڵ بە هیوای سوودوەرگرتن سوپاس بۆ گوێگرتنتان.